ئازیزانی من، خەڵکی کوردی جوامێر و بەشەرەف و خاوەن غیرەتەکان، ئەوانەی کە غیرەتەکە لانی کەم لە ناخی خۆتانە ماوەکە، ئەم منکەرە بگۆڕن. وذلك أضعف الإيمان وليس وراء ذلك من الإيمان حبة خردل. بەخوا ئەو کەسەی کە غیرەتی بۆ ئەم دینە ناجوڵێ، بۆ ئەم زیندانیانە ناجوڵێ لە ئەهلی ئیسلام، بەخوا قەسەم ئیمان لە دڵیان نەماوە. بەوە نابێ نوێژ و ڕۆژەکانت دەکەی. ئەو واقعە ناتەوێ ئەو واقعە بگۆڕی و ئەوەندە طبیعی بووە لەلات ئەڵێ خۆرە هەڵدێ هەموو ڕۆژێک خۆتی پێگەرمەکەیتەوە. بەخوا قەسەم پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام فەرمێ ليس وراء ذلك من الإيمان حبة خردل. بەقەدەر یەک زیزانەیەک، یەک گردانێک، یەک دەنکی تۆز و خۆڵێک ئیمان لە دڵیان نامێنێ. ئەو کەسە جوامێرانەش، ئەوانش کە عەلمانی بێدینن بەڵام مستەقیم پەروەردە بوون، هەستیان بەرزە، ئینسانیەتە فامێنن، ئەگەر تەنها لە ناخیشتانە پێتان ناخۆش بێ کە بۆچی وا لە ئیسلامیەکانە کرێ، بە تایبەتی وتمان احتیلال ڕقی لێمانە، وتمان دژی احتیلالین، وتمان سەلیبیە و هاتووە سەلیبی لەسەر قورانەکەمان ڕسم کردووە، مزگەوتەکانمانی ڕوخاندووە، تەدمیری هەموو بنیەی تەحتی و فەوقی کردووە، وتمانەوە احتیلالێکی سەلیبیە و هاتووە. ئێ احتیلالەکە بە ڕەحمترە لەم تاغوتانەی پارتی وێچێتی. ئێ احتیلال ڕۆی کۆتایی پێهات، ئێستا معقولە چەوسانەوە کە لەوسا زۆرتر بێ.